بەڵێ بەڕێزان لە شارۆچکەی حاجی ئاوا دەچینە شاری هەڵەبجە و لەوێ کۆبوونەوەیەک هەیە لە نێوان بریندارانی چەکی شیمیایی پارێزگای هەڵەبجە لەگەڵ تیمی ئەو پارێزەرانەی کە کاریان بە دادگایی گەیاندنی ئەو کۆمپانیانەیە کە لە سەردەمەکانی پێشوودا چەکیان با حکومەتی عێراق فرۆشتووە. بۆ وەرگرتنی زانیاری زیاتر دەچمە لای پەیامبەرمان چۆمان عوسمان. چۆمان زانیاری زیاتر لای توێ فەرموو. بەڵام کاتت باش ئەم کاتی بینەرانی کێنێن باش ئەوە لە پشتی منەوەیە بریندارانی چەکی شیمیاوین کە پێشتر داوای یاسایان تۆمار کرد و دیارە کۆمەڵێک دادوەری جیهانی و لە هەمان کات تیمێکی پارێزەران و لەگەڵ کۆمەڵەی قوربانانی شیمیا باران بەگەڵ ڕخراویی نێو دەوڵەتی لە هەوڵدان بووی کە سەرجەمی ئەو کۆمپانیانەی کە چەکی شیمیاویان بە ڕژەمی بە عەسر فرۆشتووە دادگایی بکرێ. دادگایەکە چەند مانگێک پێش ئێستان لە دادگای هەڵەبجە تۆمار کرا. بەڵام وەکو ڕایان گەیاند لە ئێستا نوێنەرایەتیان لە عێراق نیە بۆیە دادگاکە دواخراب بووی کە سەرجەم ئەو لایەنانە ئەو کۆمپانیانە کە چەکی شیمیاییان فرۆشتووە دادگای بکرێ. ئەوەی لەگەڵ نارکۆبوونەوەی لێرە بۆ ئاگاداربوونە لە ڕێکارەکان بۆ زانن زیاتر دەچمە لای پارێزەر جەمال جەلال یەکێک لە پارێزەرەکان کاک جەمال پێم بڵێ کە کۆمونەم کۆمونەوە بۆچی وەلەمانکاتا کەیسی دادگایکردنی کۆمپانیا ئەوانەی کە نێو دەوڵەتی چەکییان بەڕۆژن بە ئازگەشت و گەشتۆ بچو نەبەخێر بێن. ئەمان لە بیدایەتی تۆمارکردنی داوای قەرەبوو بۆ قوربانیان و وارسی شەهیدانی کیمیابارانی هەڵەبجە بەڵێ نێوان پێدرا بوو کە لە خۆناغە جیاوازیەکانی داواکەیە جار جارە دیداری و کۆبوونەوەیان لەگەڵا بکرێت بۆ ئەوەی ئاگادار بکرێنەوە لە تەتەوەڕات و پێشکەوتنی داواکە و ئەو قۆناغی داواکە پێگەیشتووە. لە ئێستاە ئێمە چەند ڕۆژێک مامماوە بۆ ڕۆژی دیاریکراوی دادگا بۆ دادبینی لە داوای کیمیابارانەکەیە کە لە ئێستاە بە پێی سۆراخی ئێمە تەبلیغ و پەراوی داواکە و هاوپێچەکانی بە هەموو داوا لێکراوانی ئەم داوایە کە کۆمەڵی کۆمپانیە و شخصی ئەجنەبین پێیان گەیشت و بڕێکیان قبوڵیان کردو و بڕێکیشیان ڕەتیان کردوەوە کە وەری بگرن. بەڵام نەتیجەی ئەو تەبلێخکردنش بەشێکی بەدەستمان گەیشتوەوە و لەم یەک دوو ڕۆژەی داهاتووە ئەخرێنە ناو داواکەوە. بۆی محکەمە لە ڕۆژی دادبینیدا ئتەلاع هەبێ لە سەریان و و بڕیار بدالەوەی کە تەبلێغ بە شێوازێکی قانونی کراوەیان نە ئەوە دڵنیاژنی لە ئێستاە ئایا ئەو کۆمپانیایان و ئەو شخصانە بەشدارە بنیان نە. بەڵام ئەوەی گرنگە تەبلیغەکان پێگەیشتی بێت بە شێوازێکی ڕسمی تەبلیغ لە محکمەی هەڵەبجەوە دەرکراوە و بەڕێگە بە پێی ئیجراعات و ڕۆ شوێنە یاساییەکان بەداوائیر و محکەمەکانی کوردستانە یەک بە یەک بوان نێردراوە تاوەکو گەشتۆ بەدەستیان لە ڕێگەی کەناڵە دیبلۆماسیەکانی خۆمانەوە حکومەتی هەرێم و عێراقەوە لە وڵاتان لە وڵاتە دیاکراوەکان. ئەوەی گرنگە بەلای محکەمەوە ئەوەیە کە تەبلیغ بەدەستی گەیشتی بێت و بینی بێت و بزانی بێتی ئەوەی کە بەدەستی گەیشتووە تەبلیغی داوایەکە کە لەسەری تۆمار کراوە. دواتر محکەمە کاتێ دڵنیا بوو لەوەی کە تەبلیغ بەدەستی گەیشتووە ئەو کاتە محکەمە خۆی بەردەوامە بێت لە بینینی داواکە و گوێ لە وتە و بەڵگەکانی لایەن ئەو لایەنەی کە ئامادەیە ئەگرێت و دوایی بڕیاری خۆی لە داواکە دوای تەواوبوونی هەموو لە کۆڵنەوەکان. ماوە سایراتوەکی یشک لە شارزانێکە لە ماوەی ڕابردا چاودێرە بکەیسەکەی وەلەما کاتە ئەوەت کردووە لێرە ئەو کۆمپانیانە چ چشیان بە حکوومەتی ڕافڕ پێویستە چی بکرێن؟ بەڵێ وەکە زانین کۆمپانیەکان لە ئاستی نێودەوڵەتیە تێوەگلاون لە فرۆشی چەکی کیمیایی بەرامبەر بە ڕژێمی پێشووی عێراق کە ڕژێمی سەدام حوسێن بۆ ئەم کۆمپانیانە لەژێر ناوی ئەوەی کە کۆمپانیای فرەجنسین واتە مەتڵی مەڵتی نەشنەڵ کۆمپانی بوون زۆر بە شارەزیان و زۆر بە وریانە بازرگانیان کردو چونکە ئەم کۆمپانیانە بە شوێکی ناڕاستە و خۆ تێوەگلاون لە بەکارهێنانی چەک و هەروەها ئەو کەسی کەساڵ بە ئەنجامدنی توانی جینۆساید دژ بە هەڵەبجە. لەم ڕوانگەوە توانین بڵین کەیسی هەڵەبجە نەکراوە بە کەیسێکی نێودەوڵەتی نەکراوە بە کەیسێکی نێودەوڵەتی کە بڕگە یاسای تایبەت بەخۆی هەبێ وەکو کەیسی ڕواندا و یوگۆسلافای پێشوو. لەم ڕوانگەیەوە ئێستا هەوڵێک هەیە بەوەی کەوا محاولە کرێم کەیسە بکرێ بە کەیسێکی نێودەوڵەتی ئەمە
مش خوش بختانه تو این بلین که تو این جگی خوب کاتو ل کیسانی و دولتی کانه برام بر بیم کمپانیانه چه کی قدر کرایم فروشی چه قدر کرایم کرد ولگل رژیمی پیشوی عراق به تیبتی گاز کانی تابون و سارین و وی اکس که معنی ل هلاب جاب کار هاتون معنی گازی ل قدر کرایم ل سالی 1925 ل کوبنوی جنیف قدر کرایم حتی خوان داریتیم چه کنک بکاری نانی لام برانگی و ام کیسه تو این که بلین کیسی کی بهیز اگر بتوان رید به پشتیوانی کی نیو دولتی ام کیسه بجولین تون چون که زور بی جار کیسی حالا بجا جولین را و بلام کیسی کی لوکالی بواتا نا خوی بول عراق بو هیچ بلن جامی کی نبو لم برانگه و خوشبختیم بوی که یعنی هیوا بخشین بوی ام کیسه بکرید کیسی کی نیو دولتی و بتوان رید او کسانی که زرن من حالا بجا قربو بکرید اما پرسیاری او بکم که تو لما او را برده چاودری چی بود بیوک پس بوری کاریگری و چکم ما و آیا چ کاریگری چی لسر تاکانی شه یک توی که چند تیج نوی کرد؟ بله کاریگری هم چکه دو کاریگری هبو کاریگری راست خو که بوده های شهید بونی جمعه کی زور لبرینا کسان لحال بجاد دو هم یعنی کاریگری ناراست خو هم چکه ناراست خو کاریگری هی که بوده های بریندار بونی کسانی برکوت لم چکه امش دیش خاینه یه ما پیدا چونو با کیسی کمال قربانیان بکین سالانه دیبت های شهید بونی جمعه کی زور لحالاتی به های نالانیان بم چکه و تا ایسا چهار سری پیوستی شانش تاور نگر تو امش کاریگری کی دریش خانی هی لسر اندامانی برکوتا هر تا ام چکا لروی زانستو چکی کی توقیت کراوی جینی واتا چکی که کاریگری جینی هی بس بپش بستن بسر جمع او تو جینو زانستیانا که کراو لبر اوالا حالا بجا پیویستا سنتری کی جینی پیشکوتو دا مزرید بوی بزانید ده کاریگری ام جینا تا چن نوا ام کاریگری ام چکت لروی جینیو تا چن نوا ارواد و هروها بوی ریگری بکری بو اوی که ایما بی مترسی و بکرید که آیا لروانگی جینی و اگری او هیا کچن و چه یک زرر من بی بوری گرتن لم کار ساتا سپاس مالا سپاس بو کاتی که بیو بخشین و دبین ریت بشک لو برین داران چه کیم بیاوی کمالک پسپور کمالک پرزر و کمالک دادوری جان جو بتای بد بکر همستی که لماو را برده که کاری لسنم کیسه کردو کمالک قربانانی چیم بارانی حالا جا سرجی من لیرن بوی که ام کیسه به سرب کری و پلانشی باشتر ورته د امر شکل اصلي د دغه حلبجه د دې اکنده کده سپیو کنه کو پرزرکی کی سکوتی ک اوان لریکن علي ډیپلوماسه کنه کومپانه کنه اگدار کړو له مر کا تکامل قربانان جوړ سچم یو بری درنه چک می اگدار دکاته کله کومله قربانان چې بران او کیسه ور دګری و ګروپ د دوران جهان له پرزګ حلبجه نون راتی بله شومان عثمان پیامیر من له پرزګ حلبجه سپاس بو ته بله